چینە قالات زێت چالاکیەک هەر لە چوارچێوەی هەڵمەتی شانزەڕۆژەی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژی ئافرەتان کە لە هەرێمی کوردستان لە سەر جەمشارەکان بەگشتی چالاکی بەڕێوە چوو. لەوێش بۆ ئەمڕۆ چالاکی ڕێکخراوە. ئاراسەمین لەوێەوە لەگەڵمانە. ئاراسەم، کاتت باش. پێمان بڵێ چالاکیەکە لە چی پێک هاتووە، کێ بەشداری تێدا دەکا و بۆ کێ ڕێکخراوە؟ ئێستارە سڵاوت لێوێت. دیارە دوو هەفتەی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژی ئافرەتان لە سنووری ڕاپەڕین دوو هەفتەیەکی پڕ لە چالاکی بوو. نووسینگەکانی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژی ژنان لەگەڵ ڕێکخراوەکانی گواری ژنان و ئافرەتان و چالاکانی مەدەنی و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا کۆمەڵێک چالاکی جۆراوجۆریان بەڕێوە بردووە، سەبارەت بە هۆشیارکردنەوەی کۆمەڵگا بەگشتی لە ئاستوند و تیژیەکان. ئێستا لەو کاتەدا لە کتێبخانەی گشتی قەڵاتزێ سیمینارێک لەبارەی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژی ئافرەتان بەڕێوە دەچێت. سیمینارەکە لەلایەن کتێبخانەی گشتی قەڵاتزێ و نووسینی قەڵاتزێی بەڕێبەرایەتی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژی ئافرەتان بەڕێوە دەچێت. ئێستا بەڕێز عەبدولقادر ئەحمەد بەڕێوەری گشتی کتێبخانەی قەڵاتزێ لەگەڵمە. کاک عەبدولقادر، کاتت باش. بابەتی گفتوگۆی سیمینارەکەتان چییە؟ لە درێژەی کار و چالەکانی کتێبخانەی گشتی قەڵاتزێ بە هەمانگی لەگەڵ نووسینگەی قەڵاتزێی بەرەنگاربوونی توند و تیژی ژنان ئافرەتان هەڵساین بە سازدانی سیمیناریکی تایبەت بەم یادە. حکوومەتی هەرێم دوو هەفتەی ڕاگەیاندووە بۆ ئەم مەبەستە. ئێمەش وەکو خۆمانویستمان بەشداریەکی کارامان هەبێت لەم یادەدا و بە لە بەرچاوگرتنی منتیقەکەشمان کە توند و تیژیە بەردەوامە، هەرچەند کەم گوتەوە لە چاو ساڵان، بەڵام هەر ماوە بۆی بپیسمان زانی ئەم چالاکی ئەنجام بدن و ئەو سیمینارە سازکەین بۆ وشارکردنەوەی تاکەکانی و میوانەکانمان. کاگەڵقادر، لەگەڵەوەی کار ڕۆژانە ڕێکخراوەکانی داکۆچی لە مافی ئافرەتان و ژنان و ڕێکخراوەکانی کۆمەڵێکی مەدەنی دێنە سەرخەت بۆ داکۆچی بۆ هۆشیارکردنەوەی کۆمەڵگا لە ئاست ئەو توند و تیژانە، بەڵام دەبینی هێشتا توند و تیژیەکان هەر بەردەوامن. هۆکارەکان چییە؟ بەڵێ، هۆکارەکان زۆرن. یەکێک لە هۆکارانە ناهۆشیاری خەڵکەکەیان، زیاتر نەخوێندنەوەیەتی، خۆڕۆشن نەکردنیەتی، ژوێنەدانە بە بەها کۆمەڵایەتیەکان کە تۆ سەیر دەکەی گەنجێک سەیر دەکات لە ئەوروپا دەژێت، عادەت و تاقالیدی ئەوروپی وەردەگرێت، بەڵام کە دێتەوە شارەکەی خۆی، کە دێتەوە هەرێمەکەی خۆی، ئەو شتانەی فڕێدا ئەوش دەگرێت و بۆ ناهۆشیاری خەڵکەکە زیاتر. عەبدولقادر ئەحمەد بەڕێوەبەری کتێبخانەی گشتی قەڵاتزێ، سپاس بۆ جنابت. سارا، ئێستادا سیمینارەکە بەردەوامە. سیمینارەکە پێشکەش دەکرێت. دەمێ ئەوە بڵێم کە ئەمساڵ ئەو ئاماریکە بەڕێبەرایەتی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژی ئافرەتان لە سنووری ڕاپەڕین ڕایگەیاندووە. ئامارەکان جێی دڵخۆشکردنی سکاڵەکان، ئەو سکاڵانی کە ئافرەتان لە بەرامبەر ئەو توند و تیژانی کە بەرامبەریان دەکرێت سکاڵەکان زیادی کردووە. لە جۆری سکاڵاکان یا جۆری توند و تیژیەکان جیاوازی هەیە؟ بۆ نمونە، ڕێژەی خۆسووتاندن لە سنوورەکە ئەمساڵ بەراورد بە ساڵانی ڕابردوو کەمی کردووە، بەڵام هەندێک لە جۆری توند و تیژیەکانی دیکە بەرامبەر ئافرەتان زیادیان کردووە. بەڵام بە شێوەیەکی گشتی سکاڵەکان ئەمساڵ بەراورد بە ساڵانی ڕابردوو ئەو سکاڵانی کە ئافرەتان لە نووسینگەکانی ڕووبەڕووبوونەوەی توند و تیژی ژنان تۆماریان کردووە، سکاڵەکان زیادیان کردووە. ئاراسەمین لە قەڵاتزێ لەگەڵ مامۆی سوپاس.